سڵاو، ئێمە ئەم شیعرە پێشکەش ئەکەین بە هەموو منداڵانی عەفرین. تەیب ئەردوغان، گوێگرە لەم باسە، واز لە عیفرین و کورد بێری خاسە. سەد زاڵم وەک تۆ هات و نەیتوانی مافی کورد بخوات وا بە ئاسانی. کورد وەکو دارە ڕیشەی لە خاکە، ڕیشەیش لە خاک بێت لە با چە باکە. خاک کوردستانە، ڕیشەیش قازییە، بۆ خاک و ڕیشەت مەرگ شانازییە. تەیب ئەردوغان گوێگرە لەم باسە، واز لە عیفرین و کورد بێری خاسە. گەر سەرم ببڕیت، لاقم بشکێنیت، بەڵام ناتوانیت ڕیشەم دەربێنیت. من سەوزەبمە و هەر وەک ئەوەڵ جار، کە زستان ئەڕوات ئەبێت بە بەهار. تۆش نادم نەویت لە کار و پیشەت، کورد و کوردستان دەرتێرێ ڕیشەت. کورد و کوردستان دەرتێرێ ڕیشەت. تەیب ئەردوغان گوێگرە لەم باسە، واز لە عفرین و کورد بێری خاسە.